روش بە ڕۆژ گۆڕانی زیاتری هاوکێشە سیاسیەکانی ناوچەکە دەرەکەون. ئەنکەرە و بەغدا کە پەیوەندیەکانیان لە ماوەی ڕابردوو ئاڵۆزی زۆریان بەخۆوە بینی، بەڵام تورکیا دەیەوێت لە ڕێگەی ئاساییکردنەوەی پەیوەندیەکانی لەگەڵ عێراق مەترسیەکانی پەگەکە لەسەر وڵاتەکەی کەم کاتەوە و پەیوەندی ئابوریەکانیشی پەرە پێبدا. بن علی یەڵدرم سەرۆکوەزیرانی تورکیا ڕۆژی هەینی ڕایگەیاند لە سەردانەکەی بۆ عێراق دەیەوێت پەیوەندیەکانی نێوان هەردوو وڵات ئاسای بکاتەوە کە لە ماوەی دوو ساڵی ڕابردوو گرژی و ئاڵۆزی زۆری تێکەوتە بوو. وتیشی لە سەردانەکەی جگە لە ئاساییکردنەوەی پەیوەندیەکانی نێوان هەردوو وڵات تاوتوێی بەرفراوانکردنی پەیوەندی ئابوریەکان دەکات. هەروەها ئاماژی بەوە کردووە لەگەڵ بەرپرسانی عێراق تاوتوێی سنووردارکردنی چالاکیەکانی پارتی کرێکارانی کوردستانەکەن لە خاکی عێراقەوە بۆ سەر تورکیا. سەبارەت بە بوونی هێزەکانی تورکیاش لە باشیک، سەرۆکوەزیرانی تورکیا جەختی کردەوە لەوەی بوونی ئەو هێزانە لە دژی سەروەری خاکی عێراق نییە، بەڵکو لە دژی ڕێکراوی داعشە بە مانگی لەگەڵ هێزەکانی هاوپەیمانێتی نێودەوڵەتی. لای خۆشیەوە فکری ئیشەک وەزیری بەرگری تورکیا لە چاوپێکەوتنێک لەگەڵ کەناڵی خەبەر تورک ڕایگەیاند. ئەنکەرە دژی بوونی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆی گەریلاکانی پەگەکەیە لە شنگال و ئەگەر هەست بە هەر هەڕەشەیە بکا ئەوەی پێویست بێت دەیکا. وەزیری بەرگری تورکیا ماژەی بۆش کردووە یەڵدەرم لەو سەردانەیدا پرسی ئەنجامدانی ئۆپراسیۆنی سەربازی دژی گەریلاکانی پەگەکە لە ناوخاکی هەرێم لەگەڵ بەرپرسانی بەغدا خاتە بەرباس. وتیشی ناکرێ هێرشی وشکانی وەک داگیرکاری سیر بکرێ. سەردانەکەی سەرۆکوەزیرانی تورکیا بۆ عێراق لە کاتێکایە ئەو وڵاتە هێزێکی سەربازی لە باشیکی نزیک مۆسڵ جێگیر کردووە و بەو هۆیەوە لە ماوەی ڕابردوودا پەیوەندیەکانی نێوان ئەنکەرە و بەغدا گرژی و ئاڵۆزی زۆریان بەخۆوە بینی و ئێستا بە وتەی لێپرسراوانی تورکیا ئەنکەرە دەیەوێت لاپەڕێیەکی نوێ لەگەڵ بەغدا هەڵبداتەوە.